سڵاوی خوای گەورەتان لێبێ چۆن خوێندکاران هیوادارم زۆر زۆر باش بن لە ڤیدیۆکی نوێیا گەڕاینەوە لاتان کە وەکو پێشووتر بەڵێنمان پێیا بوون ڤیدیۆی ئایندەمان تایبەتە بێ بە چۆنێتی وەڵامدانەوەی پرسیاری تاقیکردنەوەکان باشە چونکە ڤیدیۆکەی پێشووتر زۆر زۆر درێژە بووە لەبەرئەوە وتمان با بەجیا باسی بکەین لەبەرئەوە ئەگەر یەکێک لەو خوێندکارانی کە نازانن لە کاتی تاقیکردنەوەیا سەرەتا لە چ جۆرە پرسیارێک دەست پێ بکەن و ئەگەر وەڵامی پرسیارێکتان بیر چۆوە چی بکەن باشە و بتانەوێ نمرەی زۆر زۆر باش بەدەست بێنن ئەوا تا کۆتایی ڤیدیۆکە بینەر بن. ئەگەر بێت و بۆ نمونە شتێک هەبێت کە بەلاتانەوە قوروس بێ و ئەگەری ئەوەی هەیە کە بێتەوە و دووبارە ئەگەری ئەوەی هەیە کە بیرێچێتەوە چیەکەم کە تا پرسیارەکانە دابەش نەکرد چیەکەم لێرە بە بچووکی وەڵامەکەی نووسم ئەو شتە نووسم کە ئەزان بیرمەچێتەوە بۆ نمونە ئەڵێم ئەم پرسیارەیە تاوانێ 100% بەس ئەسترسم بیریشم چێتەوە لە تاقیکردنەوەیە هەر وەرقەکان دابەش نەکرد ئەڵێم یاڵا با بینووسم ئەڵێم لە ساڵی 1974 نازانم خەلیفە فڵان لە دایک بوو مەسەلە یا فڵان شار دروست کرا یا پێناسەیەکی زانستە یا هاوکێشەیەکی کیمیا یا هاوکێشەیەکی بیرکاریە هەرچێکە لە تەنیشتی وەرەقەکە بینوسە لەوانەیە نەیەتوانێ باشتر لانی کەم ئەگەر بێتوانێ ترسی ئەو شوێنێ بڵی بیرمەچێتوانێ سێکە تۆ وەڵامکەی نووسیوە لای خۆت باشە کەواتە سەر چیەکەی ئێستا وەکوتم ئەڵێی گریمان سەعاتێکم هەیە لێرە نووسراوە چی لێرە تاقیکردنەوەی کۆتایی وەرزی یەکەمە یعنی مە تاقیکردنەوەی شەستەکەی ئەمە ڕقیم دەستکەوتووە هی براکەم تاقیکردنەوەی شەستەکە نووسراوە کات 2 کاتژمێر کاتە تۆ 2 کاتژمێری هەیە. باشە، بەڵام مەڵێ 2 کاتژمێرم هەیە بار تەماڵی بکەم، مەژە 2 کاتژمێر کەمە، مەژە 2 کاتژمێر زۆر زۆرە و یەکسەر چیتە دەرەوە لە تاقیکردنەوە. بە مێشکی خۆ بڵێ 20 دەقە بۆ نیو سەعات دانێ بۆ پرسیارە ئاسانەکان، سەعاتێکیش دانێ بۆ پرسیارە قورسەکان. باشە، نیو سەعات یا 40 دەقە بۆ پرسیاری ئاسان و مامناوەند، سەعاتێکیش بۆ پرسیاری قورس، ئەوەی کە مایەوە دانێ بۆ پێداچوونەوە. باشە، ئێستا چیەکەم؟ جوان جوان پرسیارەکە ئەخوێنمەوە. پرسیار یەکەم زام یەکەم جار ئەڵم زام چەند لقە پێش هەموو شتی چەندێکە. سێرێک یەکەم ئەڵم کاتە بۆ کاتەکەمم بزانم چەندێکم پێ ئەچێت. ئەڵێم باشە این تا ڕادەی پرسیارەکان زۆرە، کاتە پێویستی بەوەیە کە وزەیەکی باشە هەبێت و پێویستی بە چیشە؟ بەوەیە کە کاتەکانی دابەشکەی بۆ پرسیارەکان. یەڵا لە پرسیار یەکەمەوە ئەیخوێنمانێ زۆر زۆر بەجوانی. هەنێ شت هەیە ئەبێ ورد بیتایە. بۆ نمونە گریمان تۆ وەڵامەکەی ئەزانی بەس لەبەروی پرسیارەکە جوان نەخوێندۆتەوانێ لە وەڵامە هەڵا ئەکەیت. بۆ نمونە گریمان بەسیترین نمونە ئەڵێ وەڵامی ڕاست بۆ ئەمانەی خوارەوە هەڵبژێرە. کێ ناڵێ لە پرسیارەکە مەسەلە ئەڵێ کام لەمانە هەڵەیە؟ تێگەی کەواتە ها ئەبێ زۆر زۆر بە خێرایی پرسیار نەخوێنیتەوانێ چەنێ ورد دەبێتەوە لەسەر وەڵامەکان، دوو ئەوەنە کات دابنێ بۆ پرسیارەکە. کلیلە وشەکە بزانە کلیلە وشەکەی چییە ئەم پرسیارە. کلیلە وشە یعنی ئەو شتە ئەگەر بێت و دەری بێنی لە ڕستەکە مانای نامێنێت یان شتێکی گرنگ نامێنێ. کەواتە بۆ نمونە لێرە نووسراوە نیمچە دوورگەی عەرەبی ئەکەوێتە A B C D. چیەکەم؟ یەکەم جا سێ وەڵامەکانەکەم نەخێر. ئەی چیەکەم؟ پێشم شتێ ئەڵێم ئەها نیمچە دوورگەی عەرەبی، کاتێ نیمچە دوورگەی عەرەبی کلیلە وشەکەیە، ئەگەر ڕستەکە لای بێ هیچ شتێکی گرنگی تیا نامێنێ. کاتێ یەکەم جار ئاوای لێ یەکەم ئەڵێم با خۆم بیرکەمەوە بزانم نیمچە دوورگەی عەرەبی ئەکەوێتە کوێ. سەیرێکی لە مێشکی جا تەبە من نازانم بەس سێ وەڵامەکە یەکەم لێرەیە، بەڵام گریمان سعیم تیا کردووە چکە مەنهەجی خۆمە. ئەڵێم باشووری خۆرئاوای ئاسیا لە مێشکی خۆمە ڕێک ژمارەی چاوم داخستووە، ژمارەی لاپەڕەکەم لە پێش چاوە ئەو پرسیارەی لەکوێ هاتووەتەوە. جا سەیری وەڵامەکانێکم بەڵام بزانم چی و چی نووسراوە. نووسراوە باشوور و باشووری خۆرهەڵات نەخێر، باشوور نەخێر، ڕۆژهەڵات نەخێر، باشووری خۆرئاوای ئاسیا کاتە وەڵام ڕاستەکەیە. تێگەشتن؟ کاتە کاتێ پرسیار هاتەوە تو دوو شتێ لەسەرە، بیانیش با بڵێین سێ شتێ لەسەرە. ئەگەر زانی و ئاسانە یەکسەر لەو دەقەیا جوابی بەرەوانێ و یەکسەر چیش بکە، یەکسەر کلیلە وشەکە دیاری بکە. خاڵی سێم وەڵامەکە دەستی خەرە سەر مەڵێ بزانم چی یا و چی نەیاوە، خۆت لە مێشکی خۆتا بزانە وەڵامی ئەو پرسیارەی لەکوایە. بۆچی؟ چونکە عادەتەن مێشکی مرۆڤ شتەکان تێکەڵەکە ئەگەر بێت و وەڵامی جیاوازی بێتێ. ئێستا تۆ ئەگەر بێت و ئەم پرسیارەی لێ بکەم ڕەنگە وەڵامەکەی بزانی، بەس ئەگەر بێت و چوار ئیختیاری ترە بێ ملە تەنیشتیا مێشکی وەڵامەکان تێکەڵەکە. لەبەرەوە یەکەم جا بزانە خۆت ئەیزانی، ئەگەر خۆ زانی و ڕاستەوخۆ یعنی وەڵامەکەی بەرەو ئەو بکەرە بازنەوە کەتیایەتی. ئەگەر نەوزانی چیەکەی، ئەگەر نەوزانی بۆ نمونە ئەڵێی وەڵامەکان بە جوانی ئەخوێنیتەوانێ. باشە لەم چوار وەڵامی کە ئەتاندرێتێ عادەتەن چوار وەڵامتان نادرێتێ A B C D، دوو دانیان هیچ فڕی بە بابەتەکەوە نییە، یعنی شتەکە لەسەر خۆ ئاسان بکە. بۆ نمونە من وتومە نیمچە دوورگەی عەرەبی لە مێشکی خۆمە ڕاستە وەڵامکەیم بە وردی ناکەوێتەوە پێش چاو، بەڵام لە مێشکمایە کە دوو شت لە تەنیشتی یەکا بوو. بۆ نمونە ناڵێ باشووری خۆرئاوای ئاسیا، هەڵێ باشووری خۆرئاوا، کاتە دوو شت لە تەنیشتی یەکایە. کاتە پێش هەموو شتێ من دوو وەڵام لا ئەیەم، نووسراوە باشوور بە تەنیا، نووسراوە ڕۆژهەڵات، تەنها دوو وەڵامم مایەوە. کاتە لانی کەم من ئاسانکاریکی زۆر زۆرم بۆ خۆم کرد لە چوار وەڵام هەر لەم سەرەوە دوو وەڵامی یعنی لا برد، دوو وەڵامی مایەوە. ئەگەر بێت و دووبارە خۆت سێرێکی بکە، عادەتەن ئەمە ئەتوانم بڵێم زیاتر بۆ پرسیارە مامناوەند یانیش قورسەکانە، چونکە پرسیاری ئاسان یەکسەر وەڵامی یەیتەوە. بەڵام ئیتر کە شتێک ئاوا بوو تۆزێک بوەستە، ئەگەر زانی لەو دەقەیا وەڵامەکەی یە بە مێشکتا بینوسە، ئەگەر زانی وەڵامەکەی نابێ مێشکتا کاتی خۆ مەکوژە، چونکە تۆ هێشتا دنیا پرسیاری ترت ماوە. چیەکەی؟ ئەیکەیتە 15 پرسیارەکە. ئەها سەحێکی لێ ئەی ئەڵێ بۆی دوایی بیرم نەچێت. باشە دوایی تۆ بەسەریە. پرسیاری دووهەممان هەیە ئەڵێ ئەو هۆزە گەورانەی کە نیشتەجێی شاری مەدینەن چی و چین؟ هەنە جار لە شێوازی پرسیارەکە وەڵامەکەی دەرەکەوێ. بۆ نمونە ئەڵێ ئەو هۆزە گەورانەی کە نیشتەجێی شاری مەدینەن. ئەگەر بیوتایە ئەو هۆزە گەورەی کە نیشتەجێی شاری مەدینەیە یەک وەڵامی بۆ بوو. بۆ نمونە لێرە نووسراوە سەقیف، ئەوس و خەزرەج، قورەیش هەموویان. سەیری پرسیارەکە بکە ئەڵێ ئەو هۆزە گەورانەی کە نیشتەجێی شاری مەدینەن، کاتە مادەم گەورانە بە جەمع قسەی کردووە بە کۆ قسەی کردووە یانی لە دانە زیاترە، کاتە هەر لێرەوە یانی بەبێ من بزانم مەنهەجەکەتان چییە، ئێستا بیرم چۆتەوانێ لە کێ کۆپۆلی هەشتم تەواو کردووە، ئەڵێم ها ئەوس و خەزرەجە، چونکە وتوێتی ئەو هۆزە گەورانەی نەیوتووە هۆزە گەورەی، ئەگەر بیوتایە ئەو هۆزە گەورەی یا سەقیفە بوو یا قوڕەیشە بوو، بەس مادەم وتوێتی ئەو هۆزە گەورانەی کە نیشتەجێی شاری مەدەنین، کەواتە لێرەیا دوو کلیلە وشەمان هەیە، هۆزمان هەیە گەورەمان هەیە. شتێکی تریش مەدینە، ڕەنگە شتێکی ترتان هەبێ لە مەککە بێ، کەواتە بەشێکی گشتی ئەتوانم بڵێم دوو کلیلە وشەی تیایە، هۆز و مەدینە، بەڵام کلیلە وشەیەکی تر بۆ خۆم دروست ئەکەم کە بریتیە لە گەورە، یانی ئەڵێم یاڵا مایە وەکو هاک بەکاری بێنە، بڵێ مادەم وتوێتی گەورانە کەواتە دوو شتی بۆ بێ. باشە شتێکی تر هەیە گریمان پرسیارێک یەتەوانێ ئەڵێ لەو پاشا و میر و دەسەڵاتدارانەی کە پێغەمبەر درودی خوای لەسەر بێ نامەی بۆ ناردن بێنە ناو ئاینی ئیسلام کامانە بوون؟ چوار هەڵبژاردنی یاوە، هیرەقل، نەجاشی، مقەوقیس، هەموویان. تاوان هەموویانی بۆ بێ، بەڵام گریمان تۆ ئەو پرسیارە ئەخوێنی تەوانێ ئەتەوێ وەڵامێکی بێنتە مێشکی خۆو لە مێشکی خۆتا سێرێکی دوو هۆزە بیرێتەوانێ یانیش نەک هۆز عەفوم کەن دوو دەسەڵاتدارە بیرەکەوێتەوە بۆ نمونە من نەجاشی و مقەوقیسم بیرەکەوێتەوە ئەو دوو دەسەڵاتدارە هەیە کە لە بیرما لە مەنهەجی مەکتەبەکەمانا نووسرابوو کە پێغەمبەرمان درودی خوای لەسەر بێ نامی بۆ ناردوون کە بێنە ناو ئاینی پیرۆزی ئیسلام. کەواتە سێرێکی لێرەیا دوو وەڵامی بۆ ئەبێ بەڵام ئەو بیر نەماوە یانی هیرەقلەکەو بیر نەماوە نازانیت ئەسڵەن نازانیت لانەی هەر خوێندبێتەوانێ هیرەقل چییە بەڵام سێرێکی تۆ مادەم دوو شتی تایە یانی دوو کەسایەتی تایە دوو دەسەڵاتداری تایە دوو میری تایە کەواتە ئەڵێ هەمویان هەڵبژێری ئەڵێ یاڵا ئەمەشی بەرەکەوێ کە تۆ دوانی بۆ بێ مانای وایە هیرەقلەکەشی بۆ ئەبێ باشە یانی ئەتوانی بۆ نا هەنێ جار سوود لە وەڵامی پرسیارەکان ببینی بۆی کە وەڵامی دروستەکە بیرکەوێتەوە و وەڵامی دروست هەڵبژێری. عەینی شت پرسیارێکی تر هاتۆتەوە ئەڵێ خەلافەت گواسترایەوە لە بەرەی سوفیانی بۆ بەرەی مەروانی بە پێی چی؟ پێش ئەوەی کە سەیری وەڵامەکەی کەم خۆم لە مێشکی خۆما سەیری ئەکەم ئەڵێم بزانم ئەم پرسیارە لە چ لاپەڕەیەکی بابەتەکەمان بوو ئەها چاو داخەم لانی کەم لاپەڕەکەم بیرەکەوێتەوانێ. باشە خۆم یەک دوو جار هەوڵم بزان بیرم ئەکەوێتەوانێ بیرم ناکەوێتەوە ئەگەر بیری کەوتەوانێ ئەو خێر عەلا خێر ئەگەر بیری نەکەوتەوە چیەکەی هەڵبژاردنەکان بەراوردەکەی بە یەکتری وەکو وتم عادەتەن کە چوار هەڵبژاردن تیاتێ زۆر جار زۆر جار دوانی هەر پەیوەندی بە بابەتەکەوە نییە دوانی پەیوەندی بە بابەتەکەی هەو تێکەڵە تقریبا لە یەک لاپەڕایەتەوانێ بۆی سەر لە تۆ بشێوێنێ کەواتە من ئەو دوانی کە هیچ پەیوەندیان بە بابەتەکەی منەوە نییە لای ئێم بۆ نمونە ئەڵێ گفتی تایبەتمان هەیە لەگەڵ گفتی گشتیە هیچیانی بۆ نابێ باشە یعنی زۆر زۆر دوورە لە بابەتەکەوە چی بۆ ئەبێ ئەڵێ A و B مایەوە ئینجا ئێستا قەلەقی لە نێوان A لەگەڵ B یە هەوڵ بە ئەو لاپەڕەی کە باس لە کۆنگرەی جابیاکە بهێنتەوە پێشچاوی خۆت ئەگەر ئێستا مادەم سەرەتای تاقیکردنەوەکەتە یەکەم جارە چاو بە وەڵامەکەی کەوتووە زۆر جار ئەو وەڵامە ڕاستە کە یەکەم جار هەڵێبژێری ناڵم لێ ئەیا نا مەبەستم ئەوەیە یەکەم جار یە بە خەیاڵتا نەک دوایی کە بێتەوە مراجعەی بکەی وەڵامەکەی بگۆڕی بۆیە زۆر خوێندکار هەیە ئەڵێ مامۆستا من وەڵامەکەی بگۆڕم چی بکەم لە سەرەتا هەوڵ بە ئەو قەلەقیەو نەهێڵیت تۆ دوو هەڵبژاردنەکەو لابەر تەنها دوو هەڵبژاردنە ماوە لەم حاڵەتەیا مادەم تۆ یەکەم جارە چاو بە پرسیارەکە ئەکەوێت مێشکە یەکسەر وەڵامەکە تێیاتێ کاتە یەکەم جار چ شتێک هاو بە خەیاڵتە باشتر وایە ناڵم هەموو کاتێ ئەمە ڕاستە بەڵام باشتر وایە لە زۆر جارە یەکەم وەڵام دابنێی کە بە مێشکتایە. ناڵم A دووبارە یەکەمەوە لەوانەیە B بۆ بێ بەڵام گریمان دارالندوە یەکەم شتە کە بە خەیاڵی منا هاتووە کەواتە بۆ نمونە ئەوە هەڵەبژێرم یان چیەکەم وا حسابەکەم ئەسڵەن ئەو پرسیارە نەهاتۆتەوانێ پرسیارەکە زۆر قورسە گریمان ها خەتێکی پێیانم عەلەساس ئەو پرسیارە نەهاتۆتەوە لە مێشکی خۆمە ئەڵێم زام کۆنگرەی جابیە چییە پێناسەیەکی بۆ بکەم گریمان ئێستا یعنی وا حسابەکەم ئەو پرسیارم بۆ هاتۆتەوە و توێتی پێناسەیەک بۆ کۆنگرەی جابیە بکە. کەواتە وەرەقەکە ئەگرم و شتەکان ئەهێنمەوە پێش چاوی خۆم ئەڵێم ئەها کەواتە بریتی بوو لەو کۆنگرەی کە خەلافەت گواسترایەوە لە بەرەی سوفیانی بۆ بەرەی مەروانی باشە ئینجا دوایە ئەڵێم ئەدی با پێناسی دارالندوە بکەم هەنە جار هەناڵم شتەکان تێکەڵێکی کە بەسەرێکەوەی بەس کە تۆ تبە جیا بە جیا لێ خستە مێشکی خۆتەوە وردە وردە زانیارەکان مێشکی ئەداتەوە. بۆ نمونە ئەڵێم دارالندوە چیە؟ ئەڵێم بریتە لە فڵان و فڵان و فیسار. سێرەکی ئەمە ئەرز و ئاسمانی فەرقە بێت لەگەڵ ئەوەیە هەنێ جار. سێرەکی ئەڵێ ها کەواتە ئەمە ئەمەی بۆ بێت. ئاشتەکانی بۆ خۆ ورد کردەوانێ، ژمارەی لاپەڕەکانی هێنایە پێش چاوی خۆ، بابەتەکانی جیا کردەوە، هەڵبژاردنەکانی جیا کردەوە، بەو شێوازە. جا عادەتەن ئەڵێ پرسیارێک لێتەوانێ ئەڵێ پێناسەی دوان لەمانی خوارەوە بکە، قەت سەیری ژمارەکەی مەکە بڵێ پێناسەی دوان لەمانی خوارەوە بکە، قەت قەت. ئەو قسە لە من وەرگرن وا حساب کە تۆ بێ وەڵامی هەر هەمووی بیتەوە چونکە کە تۆ بە مێشکێ وت سێ بڵین پێناسەت هەیە یعنی بێ پێناسیان بۆ بکەی پێناسەکانی بنووسی کە وتی پێناسی دوام کە ئۆتۆماتیکیان مێشکێ زۆر شتی تری بیر نامێنێ ئەڵێ یاڵا زۆر شتی تر تەرکە بەس کە تۆ وا حساب کە هەموو شتێ داغڵە یعنی ئەی ئازی بە مێشکێک هیچی بیر نەچێتەوە باشە کاتە من چیەکەم ئەو دەفتەری کاتان درێتێ تەبان تاقیکردنەوەی شەستەکە دەفتەری کاتان درێتێ لەسەر دەفتەرەکە ناوی شتی خۆتان ئەنووسن هەرچەند هەش بلێرش بینووسن بەڵام لەسەر دەفتەرەکەش ناوی خوشتی خۆتان بنووسن علا کولی لەسەر دەفتەرەکە ئەنووسم شەڕی یەرموک بریتە لە فلان و فلان و فلان لە فلان ساڵا ڕوویا حەجی ماڵ ئاوای بریتە لەمە کە پێخەمبەر صلی الله حەجی تیا کۆتا حەجی بوو حەجی تیا کرد و بەم شێوازە و لە ساڵی ئەو نەیا بوو بۆ نمونە مسلمانانی پشتیوانان ئەوەش عینێشە دانیشم پەناسەیەکی بۆ کەم و تاو سێرەکەی من مێشکی خۆم وا پڕۆگرام کرد کە هەر شتێکی داغڵە بە جوانی پرس وەڵامەکانی یا پێم. ئێستا چیەکەم ئێستا مامۆستا هەر خۆ یەکێکە بۆ تەرکەکە هی کۆتایی بۆ تەرکەکە عادەتەن جا ڕاست بێ هەڵە بێ تۆ چیەکەی تۆ وەرە بزانە کامیان کەم و کورتی تایە ڕاستە ڕەنگە وەڵامی هەرسێکی یا بێتاوانێ بەڵام کامیان کەم و کورتی تایە سێرێکی کامیان ساڵێکی بیرچووە وشێکی کلی لە وشێکی گرنگی بیرچووە ڕەنگە نەزانی سێرێکی ئەویان تەرکە با دوانەکە تر بمێنێتانی گریمان من دووهەم دەرە نازانم ساڵەکەم بیرێچێتەوە تەنها یەکەم و سێم جوابێ بۆ ئەڵێم دووهەم تەرک. باشە بەم شێوازە تەرکی کە نەک یەکسەر بڵێی کامیان تەرک کەم لێ سەرەتاوە نا سەرەتا شتەکان بنووسە بزانە چی بیرماوە چی بیر نەماوە دواتر تەرکی کە. شتێکی تریش هەیە هەر کاتێک مێشکی مرۆڤ شتێکی خوێندەوانێ نوقتەی تیا بوو کۆتایەکەی مانای وایە ئەمە ڕاستیەکە یعنی وەک بەڕاستی قبوڵیەکە شتەکە بۆ نمونە لەمەیا پرسیارێ هاتۆ تاوان ئەڵێ ڕاست و هەڵەی ئەمانەی خوارو دیاری بکە باشە خاڵی یەکەم ئەڵێ سەرکردەی خەواریجەکان عەبدوڵای کوڕی وەهبی ڕەسبی بوو. یانی بە شێوازێک ئەیڵێ وەکو ئەوە وابێ ئەمە فاکتە نەگۆڕە چونکە نوقتەی داناوە هەمێشکی مرۆڤ وا ئەیخوێنێتەوانێ تۆش نازانی ڕاستە یا هەڵەیە بۆیە باشترین شت بۆ ئەوەی کە ڕاست و هەڵە تێکەڵ نەکەیت باشە و دەرەجەی باشی تیا بێنی چییە؟ بە نیشانەی پرسیار دایبنێ مەڵێ سەرکردەی خەواریجەکان عەبدوڵای کوڕی وەهبی ڕاستبی بوو بڵێ ئایا خۆت ئای خەرە پێش ئایا سەرکردەی خەواریجەکان عەبدوڵای کوڕی وەهبی ڕاستبی بوو؟ لەم ئایەیە کاتێک کە من وشەی ئایە زیا ئەکەم پرسیار زیا ئەکەم مێشکی من لە نێوان نەخێر و بەڵێیایە بەس کە وەک وتم هەر کاتێک ئایەکەم زیا نەکرد تەنها نوختەکەم خوێندەوە مێشکی من تەنها ڕاستەکە ئەڵێ تەنها ڕاستە بە بێ بیرکاتەوە کە زۆر زۆر هەڵەیە. کەواتە پرسیاری یەکەم لێرە براکەم ڕاستی لە تەسەورکەم هەر ڕاست بێ. خاڵی دووەم نووسراوە پایتەختی دەوڵەتی ئیسلامی لە سەردەمی معاویە کوڕی ئەبی سوفیان گواسترا بۆ شاری کوفە. من ئەگەر ئەو هەڵەی براکەم نەبینم کە زەربی لێیاوە وا هەستەکەم شتەکە ڕاستی و بە منی ئەڵێت ینی ڕاستە من زانیارەکە نازانم نەمخوێندۆتانە بەڵام مشکی من وا هەستەکە کە ئەم شتە ڕاستە بەڵام کە ئایەکم زیا کرد ئایا پایتەختی دەوڵەتی ئیسلامی لە سەردەمی معاویە کوڕی ئەبی سوفیان گواسترا بۆ شاری کوفە ئاه پرسیار لە خۆ بکە ژمارەی لاپەڕەکە بنێرە بە چاوی خۆت جارێکا بیر لەوە مەکەرەوە ڕاستە یان ڕاست نییە بیر لە ژمارەی لاپەڕەکە و شێوازی شەرحەکە بکە لە کتێبەکەتا لە مێشکی خۆتا بڵێ ناوی ئەبی سفیان لەگەڵ چی شتێکی ترا هاتووە بۆ نمونە ئەمان پرسیارەکە با بڵێین هەر خۆی هەڵەیە بەڵام لە مێشکی خۆتا بڵێ ئەبی سفیان باشە ئەگەر نەزانین جارێکە پرسیارەکە ڕاستە یا هەڵەیە بڵێ ئەب ئا ناوی ئەبو سفیان لەگەڵ ناوی کوفایە لەگەڵ ناوی کوفایە هاتووە پێشووتر ڕەنگە ئەسڵەن ناوی ئەبو سفیان لەگەڵ کوفایە نەهاتبێ ڕەنگە لەگەڵ بۆ نمونە حەلەبە هاتبێ مەسەلەن. کاتە تۆ لە مێشکی خۆتا ئەڵێی ئەها کاتە ئەبو سوفیان و کوفەیان نەوتووە ئەبو سوفیان یعنی حەلەب کەسایەتەکە ببەستەرەوە بە شتەکانی پێشووتر کە خوێندووتە تیایە بزانە ڕاستە شتی واو خوێندووە لە چ شتێکەوە نزیکە کاتە من لە مێشکی خۆما وتم نەخێر ئەبو سوفیانم قەدەم بیستووە لەگەڵ شاری کوفەیە ڕاستە ڕەنگە تا ئێرە ڕاست بێ پرسیارەکە بەس کە هاتە سەر ئەبو سوفیان و هاتە سەر شاری کوفە دوودڵیەکم تیا دروست بوو کەواتە وتم نەخێر شاری کوفە و ئەبو سوفیانیان نەوتووە. پرسیارێکی تر ئەڵێ ئەو سەرکردەی کە شاری تونسی بنیاد نا حەسانی کوڕی نوعمانی غەسان بوو. عەینەشی تۆ نیشانەی پرسیاری بۆ دائەنێی کە نیشانەی پرسیارت بۆ دانا ئەڵێی چیمان هەیە شاری تونسمان هەیە بیکەرە بازنەوە. کێ بوو حەسانی کوڕی نوعمانی غەسان بوو. باشە ناوەکەی تۆزێ سەیرە حەسان ها دوو سێ لە تەنیشت یەکا کراوە هەنێ جار کە تۆ ناوەکان تۆزێ سەیرە بێ بۆستە لەسەری لە کۆمەڵاتەکەتانە یا لە هەر بابەتێکی ترتانە بۆ نمونە بڵێ ها ئەم ناوە چەند سەیرە بڵێ کاتەم ناوە بەستمەوە بەو شارەوە بۆ نمونە شاری تونس هاتووە. حەسان، ئەها تونس بە سێ کۆتایی هاتووە، حەسان، هەردووکی سی تیایە، کەواتە تۆ توانی بەهۆی پیتەکان و دوو شت بەستی بە یەکتریەوە بڵێ حەسان تونس، حەسان تونس، ئەها لەو کاتەی کە لە ماڵ و سەعی تیاکی نە کاتی تاقیکردنەوە. کەواتە سەیرێکی ئەڵێ ها کەواتە وەڵامی ڕاستە. بۆ نمونە خاڵی چوارەم نووسراوە ئایا من ئایەکە زیاکەم ئایا جیزیە باجێکە کە دەوڵەتی ئیسلامی سەپاندی بەسەر ناموسڵمانەکانا وەکو مەسیح و جوولەکەکان؟ کەواتە من چیەکەم؟ من یەکەم جار ئەو شتە ئەهێنمەوە پێچاوی خۆم کە تەبعەن باج دانراوە بۆ مەسیحی و بۆ جولەکەکان کاتی ئیسلام ئەوە گومانی تیانە بەڵام جیزیە چییە بە دیاریکراوەی یعنی لە بۆ نمونە دیسان وەرەقەکەدا ئەنێم بیرەکەماوەنێکە بۆ نموناڵم ئەو باجە چییە کە دانرا لەسەر جولەکە و بڵێ مەسیحیەکان دوای ئەڵێم ئەها جیزیەیە ها ئەگەر خۆ بیرم کەوتەوانێ ژمارەی لاپەڕەکەم بیر کەوتانێ زۆر زۆر باشە ئەگەر بیرم نەکەوتەوە خۆی جیزیە کلی لە وشەیە یعنی سێرکی گریمان جاری وایە تۆ ئەزانی جیزیەیە بەڵام لەو دەقەیا وشەکەو بۆ نایە بەڵام کە خۆی لێرا وشەکەی یاوە پێت باشتر بیرەکەیتەوە ئەڵێی ئەها کاتاڵی لەو لاپەڕەیا نوسرابوو کە موسوڵمانەکان باجیان لەسەر مسیحی جولەکەکان دانا ناوی جزیە بوو. خاڵێکی تر ئەڵێ ئایا یەکەم خەلیفەی ئومەویەکان معاویە کوڕی ئەبو سوفیان بوو؟ یەکەم جار تۆ ئومەوی کلیلە وشە یەخەیتە بازنەوە معاویە کوڕی ئەبو سوفیانیش یەخەیتە بازنەوە. وەرەقەکە دانێ ئەڵێ بزانم معاویە کوڕی ئەبو سوفیان لەگەڵ چ شتێکا هاتووە لە مێشکی خۆتا ئەڵێ ئا لەگەڵ عەباسیەکانا هاتووە ئەڵێ نا نا عەباسیەکان و معاویە کوڕی ئەبو سوفیانیان نەوتووە ئەڵێ ئا لەگەڵ سەفەویەکان بوو ئا لەگەڵ عوسمانەکان بوو ها شتەکان ئەهێنیتەوە پێچاوی خۆ سەیرێکی لاپەڕێک هێنێتەوە پێچاو کە سەعی تیا کردووە ئەڵێ نووسراوە یانی لەو لاپەڕەیە لە پێش چاوتا نووسراوە ئومەوی و معاویە کوڕی ئەبو سوفیان یانی ئومەوی لەگەڵ معاویە کوڕی ئەبو سوفیانە بەستراوە بە یەکتریەوە. کەواتە هەوڵیش بەن لە ماڵەوە خۆشتان چی بکەن ئەگەر زانیتان دوو ناوتان هەیە ئاوا لە تەنیشت یەکتریایە بۆ نمونە سەردەمێکی تیا گریمان ئەڵێ عەباسیەکان لەگەڵ کێ هاتووە مەسەلا سوفیانی کوڕی معاویە با وای لێ بکەین شت ناوکە عەکس کەینەوە کەواتە تۆ مەفروزە ئەو شتە وەکو ناوی خۆ لەبەریکەی جاتری ڕەنگە بە پیتێکەوە بێ بۆ نمونە ڕەنگە من ئەمە بە چ شتێکەوە بەستمەوانێ مەسەلە من ئەڵێم ئومەوی بە چیا لەبەریەکەم بە ئوم یعنی دایک بە عەرەبی کاتە دایکم هەیە کاتە وا حسابەکەم ئەڵێ دایکی معاویە کوڕ ئەبو سوفیان چوو بۆ بازاڕ لە کاتی سەعیکردنا زۆر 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 ڕە بەم شێوازە سەعی تیا بکەی بە شێوەیەکی کۆمیدی باشە نەک تەنها ناوەکان لەبەر بکەی کەواتە ئەڵێم ئومەوی لە چیەوە نزیکە لە ئومەوە نزیکە ئەو وشەی کە ئەڵێ ئەتەوێ لەبەری بکەی پێشووتر ڕاستە ئەمە بۆ کاتی تاقیکردنەوە زۆر بەکار نایەت پێشتر پێویستە کات تۆ سەعی تیا کرد بێت و بەستبێتەوانێ بە یەکتریەوە هەر کاتێ تۆ لە ماڵەوە بەستێ بە یەکتریەوە لە کاتی تاقیکردنەوە خەمی ئەوە نەبێت کە تێکەڵێکی یا بیرەچێتەوە چونکە ڕێک ئەمە وەڵامەکەی یاوە بەدەستەوە ئەڵێ ئومەوی معاویە کوڕ ئەبو سوفیان کاتە دایکی معاویە کوڕ ئەبو سوفیان کاتە ئەڵێ یەکەم خەلیفەی ئومەویەکان معاویە کوڕ ئەبو سوفیان بوو باشە یا ئەڵێ ناڵێ یەکەمین خەلیفەی ئومەوی یەکەمین مناڵ ها ئوم دایکە مناڵێ بخاتەوانێ بریتی بوو لە چی بریتی بوو لە معاویەی کوڕی ئەبی سوفیان باشە پرسیارێکی تر ئەڵێ ئایا ئەڵێ ئایا گفتی دووهەمی عەقەبە لە نێوان موسڵمان و قورەیشەکان بوو کەواتە ئێمە دوو کلیلە وشەمان هەیە یەکەم عەقەبە دووهەم موسڵمان و قورەیش باشە موسڵمان و قورەیشەکان بەیەکدانە حساب بکەین یانی خۆ پرسیار لە خۆکە بڵێ گفتی دووهەمی عەقەبە لە نێوان موسڵمان و مەسیحیەکان بوو بڵێ شتی وام نەبینیوە بڵێ لە نێوان جولەکەکان و موسڵمانەکان بوون شتی وام نەبینیوە بۆ نمونە هەرچەندە ئەمە ڕاست نییە لێرە براکەم زەربی لێیاوە بەڵام با وا حساب بکەین قوڕەیشە ئەڵێن ئایا گفتی دووهەمی عەقەبە لە نێوان موسڵمان و قوڕەیشەکان بوو لە مێشکی خۆما دای ئەنێم ئەڵێم بەڵێ کاتە ژمارەی لاپەڕەکەم بیر کەوتەوانێ و وەڵامەکەیم هاتە پێش چاو. کاتی سەعی کردنە مادام ئەڵێ گفتی دووهەمی عەقەبە کاتە ئەڵێ دووهەم یانی دوو شت لە نێوان کاتە لە نێوان دوو شتیشایە باشە مادام ئەڵێ دووهەمی عەقەبە کاتە لە ماڵەوە ئەڵێ مادەم وتوێتی گفتی دووهەم کاتە گفتی دووهەم یانیش با بڵێین پەیماننامەی دووهەم لە نێوان چیە لە نێوان دوو شتە دوو بڵێین هۆزایە ئیتر یا موسڵمان و مەسەلە مەسیحەکان یا موسڵمان و قوڕەیشەکانە. پرسیارێکی تر هاتۆتەوانێ ئەڵێ وەڵامی ئەمانەی خوارەوە لەسەر بنەماڵەی ئومەویەکان بەرەوە. سەیری پرسیارەکان مەکە بە هیچ شێوەیەک تەنها و تەنها ئەو یەک دوو لاپەڕەی ئومەویەکان بێنە پێش چاوی خۆ کە تۆ سەیریتان کردووە لە ماڵەوە. مەسەلەن من لە مێشکی خۆم ئەڵێم ئومەویەکان چین لە ساڵی چەندا دروست بوون ئەها خۆم وەڵامی خۆم ئێمەوە مەسەلە ئەڵێم بریتیە لەمە لە ساڵی مەسەلە 1500 دروست بوون لە شاری فڵان دروست بوون ئەها خۆم وەڵامی خۆم مایەوە. بەبێ ئەوی پرسیارەکان بخوێنمەوە تا سەرم نەنێشێوێت خۆم پرسیارم بۆ خۆم دانا. دوا سەیرەکی من هەموو زانیاریەکانی خۆم بیری خۆم هێناوەتەوانێ لە کتێبەکە کە لەسەر ئومەویەکانە ئێستا هیچ کێشەیەکم نیە کە پرسیارەکان بخوێنمەوە. ئەڵێ ناوی ئومەویەکان لە چیەوە هاتووە؟ یەکسەر وەڵامێکی ئەنووسم. ئومەویەکان سەر بە چ خێڵێکن؟ یەکسەر بیر ناکەمەوە سەر بە چ خێڵێکن. باشە چونکە من یەکسەر ژمارەی لاپەڕەکەم هێنایە پێشچاوی خۆم و نووسینەکانم هێنایە پێشچاوی خۆم و زانیاریەکانم هێناوە بیری خۆم. ئیتر ئەمەش پرسیارەکانی ترە لەسەر ئومەویەکان عەینی شت. یەک بۆ پرسیاری تر بۆ نمونە سەیرێکی ئەم بەشە زۆر زۆر قورسە با وا دابنێین بەشێکی تیا زۆر زۆر قورسە چی لە یەکەم هەر چوارم خوێندەوانێ هیچیم نەزانی وەڵامەکەی. کەواتە ئەنووسم ئەم بەشە ئەستێرەیەکی لێ ئێم کە دوای بێمەوە سەری. ئەها ئەستێرەیەکم لێیە. دواییە بۆ بە پرسیاری سێهەم هەر لەمەیا نامێنمەوە. بزان پرسیاری سێم چی هاتۆتەوانێ. ئەڵێ هۆی چوار لەمانەی خوارەوە ڕوون کەرەوە. دیسان چێکی گوێ بەوە نای ئەڵێ چوار یا پێنج یان چەند سەی ژمارەکە ناکەی وەڵامی هەر هەمووی ئەیتەوانێ. یەکەمیان ئەڵێ بۆچی ساڵی لەدایکبوونی پێغەمبەر درودی خوای لەسەر بێ بە ساڵی فیل ناسراوە؟ چیەکەم وەڵامی کێ نووسم لەبەر فڵان و فڵان و فڵان. خاڵی دووەمە خوێنمەوە عەینەش سێم چوارەم پێنجەم هەر هەموویم نووسی. ئێستا چیەکەم ئێستا یەم بەسەر هەر پێنج وەڵامەکە یەمەوە کامیان وەڵامەکەی کەم و کورتی تیایە کلیلە وشەکەم تیا نەنووسیوە کلیلە وشە بریتیە لەو شتەی کە ئەگەر نەینووسی مامۆستا دەرەجە و نایەتێ یا دەرەجەیەکە لێ شکێنێ کامیان ئەو شتەم نەنووسیوە تەرکیەکەم لەو کاتیا تەرکیەکی نەک لە ئێستەوە بیرکەیتەوە بڵێی کامیان جواب نەیەمەوە هەر هەمووی جواب بەرەوە لە ئاخیرا تەرکیان کە. لەمەشا ئەڵێ چوار لە سیفاتەکانی پێخەمبەر درودی خوای لەسەر بێ بنووسە وا حساب بکە ئەڵێ 10 لە سیفاتەکانی پێخەمبەر صلی اللە علیە وسلم ئەگەر تۆ بڵێی 10 لانی کەم پێنجێ بیرەمێنێ بەس تۆ بڵێی چوار دوانە بیرەمێنێ بۆیە ئەگەر داوای شتێکی لێ کردن قەسی ژمارەکەی مەکەن هەمیشە وا حساب کەن داوای زۆرترین شتان لێ ئەکات تا تۆ ئیعاز نیە بە مێشکت بڵێ یاڵا ئیسراحەت کە شتی زۆر نایەتەوانێ کەم یەتەوە کەم بیرکەرەوە باشە. کاتێک کە تۆ بۆ نمونە پێی ئەڵێی چوار دانە بە مێشک دەڵێ کەم بیرکەرەوە بەس کە تۆ تێ زۆرە 10 دانەیە 15 دانەیە مێشکە زۆر زۆر بیرەکاتەوە. جا نووسراوە سێ خاڵە ڕێکەوتنامەی حودەیبیە بنووسە عەینەن شت تۆ هەرچەند ڕێکەوتنی تیا بێت چواری تیا بێ پێنجی تیا بێ شەشی تیا بێ لە مێشکا بینووسە کامیان سەرێکی بە تەواوەتی نووسیتە تێر و تەسەلە هیچ نەپەڕانوە ئەو خاڵانە بنووسە چ خاڵێ زانی و کەم و کورتی تیایە شتێکی ناتەواوەتی نووسیوە ئەوەیان چێکی بەلاستیکەکە و بکوژێنەرەوانێ. دوایەوە ئەگەر پرسیارێک هاتەوانێ ڕاکێشان بوو باشە بۆ هەمووی باسمان کرد مەسەلا بۆ هەڵبژاردن باسمان کرد بۆ پێناسە باسمان کرد بۆ ئەمەش تقریبا نەچێتە بابی پێناسەوە ئەوەی ئومەویەکان بۆ نمونە بۆ ڕاست و هەڵە باسمان کرد باسمان لە ژماردن کرد فڵانشت بژمێرە ئێستاش باس لە چێکین باس لە ڕاکێشانەکەین ئەگەر شتێک ڕاکێشان بێ من لە مەرحەلە چواری زانکۆیە لە سەرەتای ساڵ بەبێ کە ئەم تەکنیکە بزانم زۆر خراپە بووم هەموو کاتێ ڕاکێشان بهاتاتەوانێ جا ئێمە مەنهەجمان زۆر قورس بوو یعنی فیزیا نازانم بڵێم ئەگەر بەقەدەر تۆبعام قورس نەبێ بڵێ ئاسانتر نییە ئەم نە قورسە بەڕاستی بەشی فیزیا وەڵامانەی ئەو نییە کە بڵێم هاوڕێیان مێن و ناخۆشە و نا بالعکس هەموو شتێ چێژی خۆی تیایە لە کۆتاییشا هەوڵی خۆشتە یعنی هەوڵی زیاتر بەی لەسەر کەمتر ئەبێتەوانێ پەستانەکان و ترس و قەلەقیەکانی. بەڵام مەرحەلە چوار شتێکمان بۆ ئەهاتەوانێ ڕاکێشان بوو هەمووی حلکردن بوو یەکەم جار هاتم سەیری وەڵامەکەیم ئەکرد هەموویم بە تێکەڵی وەڵام ئەیایەوە بەڵام دواتر نیوەی ساڵ هاتم چیم کرد کە بەم تەکنیکە زۆر زۆر دەرەجەی باشم هێنا هاتم هەر پرسیارێک ناکات بۆ نمونە ئەڵێ یەکێکە لە هۆیەکانی بزوتنەوەی هەڵگەڕاوەکان ڕێک خۆم لە تەنیشتێ بەبێ ئەوەی سەیری ئەم بەر بکەم وەڵامەکەی مەنووسی ئەگەر بێ مێشکمان بهاتایە مەسەلە ئەمە وەڵامەکەی مەنووسی ئەمە ئەڵێ دیوانی مۆرکردن یەکێکە لە کارەکانی ئەمان نابێ مێشکما هەر یەکەمە کاوانەیەک و بە بەتاڵی جێڵم نازانم بەڵام سەیری وەڵامەکانی ئێرە ناکەم. ئەڵێ خەلیفە عومەر بۆ نمونە کێی دانا بۆ چارەسەرکردنی کێشەی نێوان موسوڵمانان و نەتەوەکانی تر ئەڵێم لە مێشکی خۆما ئەڵێم قازی کاتێ ئێستا من وەڵامی دوانم نووسیوە یەکێکم نەنووسیوە باشە ئینجا دواتر چیەکەم کە هەر هەمووی وەڵام نایەوە گریمان دەدانە هاتووە تاوانێ دەدانە وەڵام نایەوە ئینجا وەرە سەیری چی بکە ئەوەی کە ڕاست دڵنیای لێی یەکسەر وەرە ڕاکێشە بەبێ دوودڵی یەکسەر وەرە بۆ وەڵامە ڕاستەکەی ڕاکێشە ئەوەی کە دوودڵیت لێی عادەتەن تۆ سەرەتا ئەوانە هەڵبژێرە کە دڵنیای لێی لانی کەم پێنج وەڵامە لە کۆڵەکەوێتەوانە و پێنج دەمێنێتەوە ئیتر لەو پێنجە کامی لەو لاپەڕەوە نزیک بوو لەو بەشەو نزیک بوو لەو ناوەو نزیک بوو لەو کلیلە وشەو نزیک بوو ئەوە هەڵبژێرە. ئێستا من بە حساب وەڵامی هەمووی مایەوە ئێستا ئەچمەوە بەسەر ئەو شتانەی کە وەڵامم نەیاونەتەوانێ بەڵام دەرەجەی زۆریان لەسەرە سەرەتا بچۆ بۆ ئەوانەی کە دەرەجەی زۆری لەسەر وەڵامە نەیاونەتەوە ئینجا بچۆ بۆ ئەوانەی کە دەرەجەی کەمیان لەسەر وەڵامە نەیاونەتەوانێ باشە. ئینجا دواتر یەمە سەر بۆشاییەکان ئەڵێ یەکێک لە کارەکانی پێخەمبەر درودی خوای لەسەر بێ چی بوو یانی یەک دنیا کاری کردووە مادام ئەڵێ یەکێک کەواتە تۆ لە مێشکی خۆتا بڵێ ئەبێ پێنج کار بنووسم کە بە مێشکی خۆو بڵێ بێ پێنج دانە بنووسم لانی کەم دوانە بیری هێنێتەوانێ بەس تۆ داوای یەکێکی لێکەی هەنە جار یەکەکەشی بیر ناهێنێتەوە لەبەرئەوەی هەمیشە داوای شتی زۆر لە مێشکتان بکەن. بۆ نمونە پرسیاری دووەم ئەڵێ ئەو شەڕەی کە ساسانیەکان تیایانە شکستیان هێنا و ڕۆستەمی سەرکردەیان کوژرا شەڕی چی بوو؟ ئەمە دانێم ئەو شەڕە ناهێنمە پێچاوی خۆم ناوەکانیان کە ساسانیەکان بەشداریان تیا کردووە هەنێ شەڕ هەیە ساسانەکان بەشداریان تیا کردووە سەرکەوتنیان بەدەست هێناوە لە مێشکی خۆما ناوەکانیان ئەهێنمەوە پێچاوی خۆم هەنێکیان هەیە شکستیان بەدەست هێناوە ڕەنگە شکستەکانیان کەمتر بێ کەواتە گەر بۆ نمونە شکستەکانیان کەمتر بێ ئەگەر بیرهێنانەوەی زیاترە ئەگەر شکستەکانیان زۆرتر بێ لەوانەیە ناوەکان تێکەڵ کەی هەر لەبەر ئەمەیە کە باشتر وایە لە ماڵەوە خۆت ئەو شەڕانی کە گریمان مەسەلە ساسانیەکان یا هەر شوێنێکی تر بێ یا هەر گەلێکی تر بێ هەر هۆزێکی تر بێ شکستی تیا هێناوە زۆر بوون شەڕەکان ناوەکانیان بنووسە ساڵەکانیشی بنووسە هەر ساڵەو بەستەرە بۆ نمونە بە لەدایک بوونی کەسێکی دیاری کراوە لە خێزانەکەتا لە هاوڕێکانتا لە کەسە نزیکەکانتا. خاڵی سێیەم ئەڵێ، کارەساتی شەهیدکردنی خەلیفە عوسمانی کوڕی عەففان ناوبرێ بە چی؟ سەیرەکی لە مەنهەجەکەتا وشەی کارەسات زۆر زۆر کەم بەکار هاتووە. ئەڵێ مادەم کارەسات کەم بەکار هاتووە ڕاستەوخۆ ڕەنگە یەک دوو شت بێ بە مێشکتا کامیان زۆر زۆر لەوە نزیک بوو کامیان لەگەڵ ناوی عوسمانی کوڕی عەففانا هاتبوو ڕاستەوخۆ ئەو بنووسە. کاتە کارەساتی فڵان بریتیە لە چی؟ بریتیە لە کارەساتی شەهیدکردنی خەلیفە عوسمانی کوڕی عەففان. کاتە لێرە کارەسات کلیلە وشەکەیە. باشە بۆ هەموو شتێک بۆ هەموو پرسیارێک کلیلە وشەکەی بخەنە بازنەوە. لێرە نووسراوە فرمانی جێبەجێکردنی زمانی عەرەبی لە دامودەزگاکان یەکێکە لە کارەکانی کێ؟ کەواتە ئەڵێ فەرمانی جێبەجێکردنی زمانی عەرەبی. کاتە هەم زمانی عەرەبیمان هەیە هەم فەرمانمان هەیە. کاتە کێ فەرمانی کردبوو کە زمانی عەرەبی لە دامودەزگاکانە وەک ئەڵێ جێبەجێ بکرێت؟ کاتە تۆ ئەزانی ئەمە ناوی یەکێکە بێ بنووسی. کاتە بزانە یەکەم جار چی بێنە پێچوی خۆ؟ یەکەم جار ئەو کەسەی بەنێ پێچوی خو کە یەکەم کەس بوو باشانی تۆ وا حساب مەکە ئیلا پرسیاری هەیە بۆ تاقیکردنەوە ئەبێ لەبەر ئەو پرسیارە کە وەڵامێکی بدۆزیتەوانێ ئینجا بیرەکەیتەوە نا لە مێشکی خۆتا بڵێ باشە وەکو فزوڵیەک بڵێ باشە بۆ نمونە کێ ئەم فەرمانی دەرکرد بۆچی ئەم فەرمانی دەرکرد لە کوێ نووسراوە کێ گرنگی بە زمانی عەرەبی یاوە ئەها پرسیار لە خۆتەکەی چونکە هەموو کەسێ لە مەنهەجەکەتا گرنگی بە زمانی عەرەبی نەیاوە بۆ نمونە باس لە معاویە کوڕی ئەبو سوفیان کراوە تەنها جەنگی بەرپا کردووە گرنگی بە زمانی عەرەبی نەیاوە کەواتە تۆ ئەو کەساتیانە ئەهێنتە پێ چاوی خۆ کە گرنگیان بەم شتە یاوە بازنەکە بچووکەکەی چاوانێ ئینجا دواتر ئەو کەسە هەڵەبژێریت کە چییە کە مەسەلە فرمانی کردو بە جێبەجێکردنی زمانی عەرەبی لە دەم دەزگاکانە لە ئەخیری ئەخیرا وەڵامی ئەوانەشمان نایەوە ئینە سەر ئەو پرسیارانی کە جێمان هێشتە مەسەلە پرسیاری یەکەمم جێ هێشت ئەیخوێنمەوانە و سەی وەڵامەکانی ناکەم لە مێشکی خۆما پرسیارەکە لێک کێمەوانێ ساڵەکە لێک کێمەوە ناوەکە لێک کێمەوە کلیلە وشەکە لێک کێمەوە ژمارەی لاپەڕەکە ئەهێنمەوە پێشچاوی خۆم چەند جارێک ئەمانەم کرد ئەگە بیرم هاتەوە خێر عەلا خێر ئەگە بیرم نەهاتەوە وەک وتم مەجبور لە چوار هەڵبژاردن کا داتێ دوانە تەرکە بۆ خۆ کە بە هیچ شێوەیەک فڕی بە بابەتەکەوە نییە باشە با بڵێم دوو دانی ئەمێنێتەوانێ ئیتر لەو کاتەیە کامیان زۆر زۆر شکێ لێی هەبوو ئەویان هەڵبژێرە ئەگەریش بۆ نمونە مامۆستا هات بۆ پۆلەکەتان سوتفە پرسیاری خوێندەوە بڕوا ناکەم بێت بەس ئەگەر هات سوتفە پرسیار وتی کێ پرسیاری هەیە ئەتوانی تۆ ئەو پرسیاری کە لە ئەخیرا دادناوە ئەو پرسیاری لێ بکەی بڵێ مامۆستا مەبەستێ چیە بزەبت لەوانەیە ئاماژە با بە شوێنی نووسینەکەی لێ لاپەڕەیەکە نازانم لەوانەش ئاماژەی پێ نەیە. ئەمە بە شێوەیەکی گشتی بریتی بوو لە وەڵامدانەوەی ئەو پرسیارانەی کە ئەتوانم بڵێم تا ڕادەیەک ئەدەبین. باشە تر وانەی کوردی بێ هەر شتەکان لێکەیتەوە بۆ خۆ وردیەکەیتەوە. ئەگەر بشتانەوێ بۆ زۆربەی زۆری وانەکان بۆتان بکەم ئەتوانن لە comment تا بۆ بنووسن. ئەگەر من زانیم ڤیدیۆکە بینەری زۆر زۆر ئەبێت و زۆربەی زۆرتان داوایەکەن نەک تەنها یەک دوو کەس و ڤیدیۆکەش بینەری زۆر زۆر ئەبێت لەم حاڵەتەیە پشتیوان بەخوای گەورە هەوڵێم هەر جارە باس لە بابەتێ بکەم ناڵم زوو زوو بۆتان ئەکەم بەڵام هەر جارە و بەپێی توانا باس لە وانەیەکی دیاری کراوە بکەم جا لە ڕەنگە ئەم ڤیدیۆ تۆ ئێستا سوودی لێ نەبینی ڕەنگە مانگی نۆ بۆتان بکەم بۆ نمونە یا ڕەنگە بۆ نمونە لە مانگی شەشا بۆتان بکەم تۆ مانگی دە ئیسفادەی لێ بکەی ئیمتیحانێ هەبێ گرنگ ئەوەیە ڤیدیۆکان لە یوتیوبەکە ئەمێنێتەوە نیە ئەوە نیە بڵێم private یەکەم delete یەکەم شتی وا نیە. تەنها گەر پێتان خۆش بێ لە comment تا بۆم بنووسن. بۆ نمونە بە وانەی بیرکاری بە وانە زانستیەکان بە عام چۆن وەڵامی پرسیارەکان ئەیەنەوانێ ئەوانەشتان پێ ئەڵێم چونکە لێرە هەموو شتێ تەواو نەبووە تەکنیکی تر زۆر زۆر هەیە بۆ وەڵامدانی پرسیار بەپێی دەرسەکە ئەگۆڕێ بەپێی مەنهەجەکە ئەگۆڕێ زۆرە کەمە بەپێی شێوازی پرسیارەکان ئەگۆڕێت یعنی کە بۆ نمونە لێرە هەڵبژاردنە لێرە ڕاست و هەڵەیە باشە بەپێی ئەوانە ئەگۆڕێت. ئینجا هاوڕێیان بۆ دەستکەوتنی سەرجەم پێداویستیەکانی سەر مێزی خوێندن، بابەتە قڕتاسیەکانمان لەگەڵ مێز و کورسی و کتێبخانە و ڕەفەیە، ئەتوان چی بکەن ئەتوان join ی ئەم گروپە بن لە تێلێگرام و بۆ داواکردنی هەرێک لە بابەتەکان نامەمان بۆ بنێرن و پاش ناردنی ناو و ناونیشان و ژمارەی تەلەفۆن کاڵاکەتان بۆ ئەگەینینە بەردەم دەرگا. جا هاوڕێیان شتێکی تریشم بیر نەچێت نابێ بە هیچ شێوەیەک live ەکانی تێلێگرام لە دەستی خۆتان بەن. live ەکانی تێلێگرام هەموو بەیانیەک ئێمە live مان ئەبێ تەقریبەن بۆ ماوەی 10 دەقە، هەدەفمان چیە لە live ەکە ئەوەیە کە هەم خەوتان بسڕێ هەم ڕۆتینێکی باشتان بۆ دابنێم بۆ بەیانیان کە تەتبیقی کەن و بەیانیان نەخەون ببن بە کەسێکی سەباحی یانیش بەیانی یانی شەو زۆر بخەون و بەیانیان زوو هەستن لە خەو هەم وەڵامی پرسیارەکانیشتان ئێمەوانێ وەڵامی یەک بۆ سێ پرسیاری خوێندکار بە پێی مەجال و بە پێی کات ئێمەوە لەبەر ئەوە live ەکان لە دەست مەیەن ئەوەش لینکی کەناڵی تێلێگرامەکەمان ئەوەی پێشووتر لینکی گروپەکەمان بوو بە بابەتی قەرتاسیە ئەمەیان لینکی کەناڵەکەیە کە لێ live ەکان دائەنێین ان شاء اللە. لە application ی زووم لینکەکەی نێریم بۆ تێلێگرام. جا سێ شاتینە کۆتایی ڤیدیۆکە هەتا ڤیدیۆی ئایندە بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ بێت.